بسم الله الرحمن الرحیم الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم. وانەی سێیەم لە کتابی المدخل إلى دراسة السنة النبوية، گەیشتینە حجیەت السنة وأدلة على إثباتها، حجیەتی سنەی پێغەمبەر صلی الله عليه وسلم و بەڵگە لەسەر ئیسپات کردنی. مؤلف دەفەرموێ: أجمع علماء الإسلام قاطبة على القول بالاحتجاج بالسنة، إنها كالقرآن الكريم في تحليل الحلال وتحريم الحرام. زانایان کۆدەنگن لەسەر ئەوەی کە سوننە دەبێتە بەڵگە وەچی قورئانێ. کە شتێک گۆتی حەلالە، وەچی وەی وایە قورئان گۆتبی حەلالە. کە گۆتی شتێک حەرامە، وەچی وەی وایە کە قورئان گۆتبی حەرامە. وأكدوا وجوب الأخذ بالسنة، تأکیدیان کردەوە کە واجبە دەست بە سوننەتیشەوە بگرین، والاحتجاج بها كوجوب الأخذ بالقرآن والاحتجاج والعمل به تماما. لە ڕووی ئیش پێکردن و عەمەل پێکردنەوە ڕێک وەکو قورئان وایە. واستدلوا على ذلك بآيات من كتاب الله تعالى وأحاديث من سنة رسول الله صلى الله عليه وسلم، وهذه بعض من تلك الأدلة نعرضها فيما يلي. ئەوە ئینجا هەندێ بەڵگە دەینتەوە لەسەر ئەوەی کەوا سوننە دەبێتە حجە و ئیثباتی دەکا لە قورئانیش و لە حەدیسی پێغەمبەری صلی الله عليه وسلم. بۆ نمونە لە قورئانێدا وتا کۆمەڵی ئەدیلەی زۆرمان هەیە کە دەفەرمێ: إن القرآن حافل بأدلة قاطعة على وجوب قبول سنة النبي صلى الله عليه وسلم كمصدر تشريعي، وەکو سەرچاوەیەکی شەرعدانان، ومكمل للدين وشريعته، و تەواوکەرە لە بۆ دینەکە و لە بۆ شەریعەتەکەی، یان بڵێن ڕوونکەرەوەیە لە بۆ دینەکە و شەریعەتەکەی. تەماشاکە، خوای گەورە دەفەرمی: يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول. ئەو کەسانە ئیمانتان هەیە ئیتاعی خوا بکەن، ئیتاعی و پێغەمبەریش بکەن صلی الله عليه وسلم. قل أطيعوا الله والرسول، پێیان بڵێ ئەی محمد صلی الله عليه وسلم ئیتاعی خوا بکەن و دوای ئیتاعی پێغەمبەریش بکەن صلی الله عليه وسلم کە ئیتووە. فإن تولوا، ئەگەر ئەوان پشتیان کرد، فإن الله لا يحب الكافرين. ئەگەر پشت لە تو لە خوا بکەن، ئەوە خوا ئینسانی کافری خۆش ناوێ. وقوله تعالى: وأطيعوا الله والرسول لعلكم ترحمون. ئێوە ئیتاعی خوا و پێغەمبەر کە صلی الله عليه وسلم بۆی خوای گەورە ڕەحمتان پێ بکا. وغير ذلك آيات كثيرة أمر الله فيها عباده بطاعته مقرونا معه بطاعة رسوله صلى الله عليه وسلم، فطاعة الله بالرجوع إلى كتاب العزيز، وطاعة الرسول صلى الله عليه وسلم بالرجوع إلى سنته المطهرة. ئیتاعەی خوا ئەوەیە بگەڕێەوە بۆ قورئان، ئیتاعەی پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەوەیە بگەڕێەوە بۆ سوننەتەکەی. ئاخر ئێستا ئێمە چ عەقلێک قبوڵ دەکا بڵێین وەڵا ئیشمان بە سوننەتی پێغەمبەر نییە صلی اللە علیه وسلم؟ ئەدی کو ئیتاعەی پێغەمبەر کەین صلی اللە علیه وسلم کە خوا دەفەرمێ و خوای گەورە فەرمووی: أطيعوا الله وأطيعوا الرسول. هی هەردووکیان گوێڕایەلی بکە. چونکە هەندە کەسێ وا تەفسیرەکەی لێگەداتەوە کەئەنەهو ئیتاعەی پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەوەی جێ بەجێ بکەی لە قورئانێدا. بابە قورئان جوایەزە، خوای گەورە بە تەنێ فەرمووی: أطيعوا الله وأطيعوا الرسول، و ئیتاعەی پێغەمبەر کە صلی الله علیه وسلم، ئەوە کەچی سوننەتەکەی ئەوە. وكما وردت آيات كثيرة في القرآن أمر الله عز وجل فيها عباده بطاعة رسول صلى الله عليه وسلم على الانفراد. لە هەندێک جێ هاتووە ئایەت لە قورئانێدا بە تەنێ خوای گەورە فەرمی گوێڕایەلی پێغەمبەر کەن صلی الله علیه وسلم، والتي تدل على وجوب طاعته واتباعه، گوێڕایەلی بکەین، ئەبێ بە دووی بکەوین، والأخذ بما أتى به والتسليم لحكمه، تسليم لحكمكي بين. ومن ذلك ومن تلك الآيات قوله تعالى: قل إن كنتم تحبون الله. جوان گوێ بدەنێ قورئانیەکان: قل إن كنتم تحبون الله، ئەگەر ئێوە خواتان خۆش دەوێ، فاتبعوني، بە دوای من بکەون، يحببكم الله، خوای گەورە خۆشی دەوێن. کەواتە لێرە تەماشاکە بەڕێزانم، ئەو ئاەتە چەند بە سەریح پێمان دەفەرمێ: قل إن كنتم تحبون الله فاتبعوني، بە دوای من بکەون. یعنی پێغەمبەر صلی الله عليه وسلم ئیتباعی ئەو دلیلە لەسەر ئەوەی کە تو ئیتاعی خوای تبارک وتعالی دەکەی. حتی سەبەب و هۆکاری دابەزینی ئەو ئایەتە ئەوە بوو سەحابە فەرمیان: یا رسول الله، ئێمە خوای گەورەمان خۆش دەوێت، دلیلێکیشمان لە خوا دەوێ کە نیشانمان بدا کە خوای گەورەش ئێمەی خۆش دەوێ. ئیتیباعی پێغەمبەر صلی الله علیه وسلم. ئەو ئایەتە دابەزێ: قل إن كنتم تحبون الله، ئێوە خواتان خۆش دەوێ، فاتبعوني، شوێنی من بکەون، يحببكم الله، خوای گەورەش ئەنگۆی خۆش دەوێ. هیچ ئایەتێ لەوە صەریحتر هەیە کە وا نیشانمان دە کە حجە سوننە دەبێتە حجە؟ و ئایەتی دیکە خوای گەورە فەرمێ: وأقيموا الصلاة وآتوا الزكاة. وأطیعوا الرسول لعلکم ترحمون. وأطیعوا الرسول تەماشاکە بە تەنیا باس کراوە. و ئەو ئایەتە وما آتاکم الرسول فخذوه هەرچی پێغەمبەر صلی الله علیه وسلم پێی گوتن ئێوە وەریگرن. وما نهاکم عنه فانتهوا هەرچی پێغەمبەر صلی الله علیه وسلم گوتی نەیکەن نەیکەن. واتقوا الله ان الله شدید العقاب. یعنی تەماشاکە زۆر بە صریح خوای تبارک وتعالی ئاماژەمان پێ دەکا کە پێغەمبەر صلی الله علیه وسلم مەسدەری دووەمی تەشریعی ئیسلامیە و هەر شتێکی فەرموو ئێمە دەبێت لێی وەربگرین ئەوجا شتێک گۆتی حەلالە گۆتی حەرامە ئیتاعەی پێغەمبەر صلی الله علیه وسلم واجبە هەر وەکو ئیتاعەی قورئان و سوننەی پێغەمبەر صلی الله علیه وسلم مەسدەری دووەمە وەکو ئەوەی قورئان مەسدەری یەکەمە. لێرە تەماشاکە كذلك وردت في القرآن الكريم آيات متعددة أمر الله فيها عباده على طاعة رسول صلى الله عليه وسلم مطلقا. ئاەتی دیکەمان هەیە بەڕەهایی خوای گەورە فەرمی جۆرای لە پێغەمبەر کە صلی الله علیه و سواء كان في حياته او بعد مماته. ئەو جا لە ژیان دابی یان لە پاشی مردنی دابی. أما في الحياة فهو بطاعته عليه الصلاة والسلام فيما أمر ونهى. کە لە ژیاندا بۆ پێغەمبەر صلی الله علیه و سلم ئەمری بە هەر شتێک کرد یان نەهی لە هەر شتێک کردیە بیکەن کردیتیانە نەیکەن نەیان کردووە. وأما بعد الممات فهو بطاعته باتباع سنته. پاش مردنیشی دەبێ بە دوو سوننەتەکەی وی بکەون گوێڕایەلی بکەین. بزانە خوای گەورە چ دەفەرمێ یا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول وأولي الأمر منكم فإن تنازعتم في شيء فردوه إلى الله والرسول إن كنتم تؤمنون بالله واليوم الآخر ذلك خير وأحسن تأويلا. يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول. حتى ئەگەر فإن تنازعتم في شيء فردوه إلى الله والرسول. لۆ لای خوا لۆ قورئانەکەی والرسول پێغەمبەر صلی الله عليه وسلم کە بە مطلقی گوتراوە ئەوەیە سوننەتەکەی پێغەمبەر صلی الله عليه وسلم. وحتى لو آياته تماشاك لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا. وهذه الآية أصل كبير في التأسي برسوله صلى الله عليه وسلم في أقواله وأفعاله وأحواله. ئەو ئاەتە صریحە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە بۆ ئێوە قدوەیە خوای گەورە وا دەفەرمێ ئێوە بێ چاوی لێ بکەن تەماشای بکەن لە بۆ چێ لە بۆ کەسانێک کەوا من كان يرجو الله واليوم الآخر ئەوەی ئومێدی بەخوا و بە ڕۆژی دوایی هەیە بە پێغەمبەر صلی الله علیه وسلم بکە بە قدوە لە بۆ خۆی وذكر الله كثيرا بەڵام ذکری خوای گەورەش زۆر دەکا. کەواتە بەڕێزانە تۆ دەتەوێ بزانی یعنی ئەوانەی کە تاعنە دەن لە سوننە و پێیان وایە سوننە مەسدەری دووەمی تەشریع نییە یعنی زۆر بە غەڵەت داچوونە. تۆ تەمەشا و ئاەتانی قورئانی پیرۆزکە لە ئیتاعە و لە تەئەسی و لە بەدوو کەوتن و لەوانە خوای گەورە هەمووی باس لە پێغەمبەری دەکا صلی الله علیه وسلم کە ئەو هەڵبژاردەیە لەلایەن خوای تەبارک وتعالیەوە و ئێمە واجبە لەسەرمان لە کاتێک گرفت دروست دەبی لە بۆ قورئان بیبین و نەبوو لە قورئانێدا لە بۆ سوننەتی پێغەمبەر صلی الله علیه وسلم. دوای هەندێک شت هەیە لە قورئانێدا کە سەراحەتەن باس نەکرایە وانە ناتوانن بڵێن وەڵا ئەو شتانە مادام لە قورئانێدا باس نەکرا ئەو شتانە ئەسل و ئەساسی نییە. سا دوور لە مەقامی بەڕێزتان کەس گۆشتی کەری دەخوا؟ خۆ گۆشتی کەری لە قورئانێدا حەرام نەکرایە لە سوننەی پێغەمبەر صلی الله علیه وسلم بە حەرام نادرا ئەو باسی کردیە. کەواتە ئەتو ناتوانی بێی هەموو شتێک برێ ئەوی لە قورئاندا بوو تەنها وەری دەگرم ئەوەی لە خارجی قورئاندا بوو ئەمن وەری ناگرم کە دوای زیاتر قسەی لەسەر دەکەین. لۆی واجبە لەسەر مسلمانان تاعاتی پێغەمبەر کەن صلی الله علیه وسلم و ئیتباعی سوننەتەکەی بکەن لە هەموو ئیش و کاری ژیانی ڕۆژانیاندا. جا ئەدیلە بەڵگە بینینەوە لەسەرەوەی کە سوننە حجەتە لە حەدیثی پێغەمبەر صلی الله علیه وسلم. یعنی کۆمەڵێک دلیلمان هەیە پێغەمبەر صلی الله علیه وسلم یەک لەوانە کە حەدیثەکە لە سوننی ئەبو داود دا هاتووە دەفەرمێ ئەلا ئینی ئوتیت القرآن ومثله معه. ئاگادار بم قورئانم پێدرا وێنەوی و قورئانەشم پێدرایە. وێنەی و قورئانە چییە؟ ها هاوشێوە و هەنچی ئەو قورئانەشم پێدرایە کە بریتیە لە سوننەی پێغەمبەر صلی الله علیه وسلم. پاشان بەخۆی لە حەدیثێکی دیکەدا کە لە مستدرەکی ئیمامی حاکمدا هاتووە بە صحیحیشی داناوە دەفەرمێ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم إني قد تركت فيكم ما إن اعتصمتم به فلن تضلوا أبدا كتاب الله وسنة نبيه صلى الله عليه وسلم. ئەمن لە بۆم بەجی هێشتی ناگەردەستی پێوە بگرن قەت گومڕا نابن. كتاب الله وسنة نبيه صلى الله عليه وسلم. قورآن و سوننەتی پێغەمبەری صلی الله عليه وسلم. یعنی لێرە تەماشا دەکەی بەڕاستی زۆر بە وازحی پێمان دەڵێ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لۆمان بەیان دەکا کە دەبێت دەست بە سوننەتی پێغەمبەرەوە بگرین صلی الله علیه وسلم نابێت دەست لە سوننەتەکەی بەردەی. و سوننە مەسدەری تەشریعە. ئەدی تحذير عن مخالفة السنة النبوية وإنكار حجيتها. ئەوە لێرە حوکمی ئەو کەسانەمان لۆ بەیان دەکا کە ئینکاری سونەتی پێغەمبەر دەکەن صلی الله علیه وسلم یان یان باوەڕیان هەر پێ نییە تەنها باوەڕیان بە قورئاندا هەیە. لێرە خوای تبارك وتعالى تحذير دا فليحذر الذين يخالفون عن أمره. ئاگاداری ئەو کەسانە دەکەین و کە لە چێ دەردەچن؟ لە ئەمری چێ دەردەچن؟ لە ئەمری پێغەمبەر دەردەچن صلی الله علیه وسلم، لە فەرمانی پێغەمبەر دەردەچن صلی الله علیه وسلم. چیان لێ بێتن؟ ان تصيبهم فتنة او يصيبهم عذاب الیم. تووشی فیتنە ببن یان تووشی سزایەکی زۆر زۆر بە ئێش ببن. لۆ چکە لە فەرمانی پێغەمبەر دەردەچن صلی الله علیه وسلم. خوا وەرە تو سەیرت پێنی کابرا بێ بڵێ من مسلمانم بڵێ من دیندارم بەڵام باوەڕی بە قسەی پێغەمبەر نەبێ صلی الله علیه وسلم، باوەڕی بە حەدیثی پێغەمبەر نەبێ صلی الله علیه وسلم، باوەڕی بەوە نەبێ کە پێغەمبەر صلی الله علیه وسلم ئەو شتەی فەرمووە خوا ئاگاداری دەکات و فەرمی ئاگادار بە ان تصيبهم فتنة او يصيبهم عذاب الیم، تووشی فیتنە بێ تووشی عەزابێکی زۆر بە ئێش بێ بە شدەت بێ. لۆ چونکە پێچەوانەی ئەمری پێغەمبەر دەکات صلی الله علیه وسلم. إيه فبينت الآية أن سبب عذاب هؤلاء مخالفتهم لله تعالى وعصيانهم لرسوله صلى الله عليه وسلم. ئەو ئاەتە ڕوونی دەکاتەوە هۆکاری عذابدانی ئەوانە ئەوەیە کە پێچەوانەی ئەمری خوا دەکەن و بێ ئەمری پێغەمبەریش دەکەن صلى الله عليه وسلم. وكذلك من ذهب إلى إنكار حجية السنة ووجوب العمل بها فقد حكم جماهير العلماء بكفره. لێرە بەڕێزان دەمەوێت حکمێکتا لۆ ڕوونکەمەوە، حکمی ئەو کەسانەی کە دەڵێن باوەڕمان بە حەدیسی پێغەمبەر نییە صلی الله علیه وسلم، بەس ئیکتیفا بە قورئانێ دەکەین، حوکمی ئەوانە لە شەریعەتی ئیسلامەتیدا جمهوری زانایان کۆدەنگن لەسەر ئەوەی کە ئەوانە کافرن و مسوڵمان نینە. ئەوجا ئەو کەسەی ئەو حوکمەی نەزانیە با بزانی وا دەزانی کە برێ بە دەست بەس دەستم بە قورئانێ وەگرتیە ئیشێکی باش دەکا ئەگەر دەستی لە سوننەی پێغەمبەر بەردا صلی الله علیه وسلم، ناویشیان لە خونایە چ؟ ناویان لە خونایە قورئانی. ئەوانە شەیتانینە قورئانی نینە. بەڕاستی ئەگەر قورئانی بوونایە بە گوێی قورئانیان ئەکرد، ئەگەر مسلمان بوونایە لە فەرمانی خوا دەرناچون کە ئەمر دەکا پێغەمبەر صلی الله علیه وسلم ئیتاعە بکرێت، ئیتیباعی سوننەتەکەی بکرێت. هەر شتێک بوو فردوه الى الله والرسول، بیگێڕنەوە لای خوا، بیگێڕنەوە لای پێغەمبەر صلی الله علیه وسلم. ئەوان هیچ شتێکا ناگێڕنەوە لای پێغەمبەر صلی الله علیه وسلم. ئەو قسەیش قسەی من نییە، قسەی زانایانە، جمهوری عولەما. یەعنی وەنەبی ببری مەسئەلەکە مەسئەلەیەکی خیلافیش بووی، ئایا هەندێکیان بڵێن وەڵا ئەو کەسە کافر دەبی یان کافر نابی، کەسێک بڵێ ئەمن قورئانیمە، ئەوە زانایان وایە فەرمووی. ئێستا دەقی قسەکەی ابن حەزم لۆ دەخینمەوە ڕەزا و ڕەحمەتی خوای لێبی کە دەفەرمێ، ابن حەزمی ظاهری کە لە 456 هیجری وەفاتی کردە، کتابێکی بە ناوی احکام الاحکام فی اصول الاحکام، لەو کتابە باس دەکات دەفەرمێ ولو ان امرئا قال لا نأخذ إلا ما وجدنا في القرآن لكان كافرا بإجماع الأمة. ئەوە قسەی ئەوە ڕزا و ڕەحمەتی خوای لێبی، هەر کەسێ برێ هیچ شتێ وەرناگرین ئیلا ئەوەی لە قورئاندا هاتیە، ئەوە کافرە بە ئیجماعی هەموو ئوممە، بە کۆدەنگی هەموو ئوممەی عولەمای ئیسلامەتیدا و بە کافر دادەندرێ. نەک ئیبن حەزم و ئیمامی سیوطیش بە هەمان شێوە دەفەرمێ ڕەحمەتی خوای لێبێ، هەر کەسێ وابزانی سوننەی پێغەمبەر صلی اللە علیه وسلم حوججە نییە، ئەوە ئەو کەسە بە مسلمان داناندرێ. لۆی بەڕێزانم ئێمە ئێستا دەمانەوێت ڕوو لەو کەسانەکەین کە خۆیان بەوە دادەنێن ئامۆژگاریان کەین کە بڵێن ئەمە قورئانینە و ئەمە کەسانێشین کەوا دەست بە قورئان و متەمەسیکین بە قورئانی کە خوای گەورە ناردیتی. تۆ لۆ خۆت لا دەدەی، لۆ خۆت گومڕا دەکەی، نوێژێ کو دەکەی، ڕۆژی کو دەگری، حەجی کو دەکەی، زەکاتی کو دەدەی، وەرە بزانم لە چێن دەرتینە لە قورئانی نوێژ بە چ شێوازێکدا دەکرێ، لە چێن دەرتینە حەجی کو دەکەی، ئەو تەسەسولەی پێغەمبەر کردی صلی اللە علیه وسلم تۆ لە چێن دەری دەینی، زەکاتی کو دەدەی، زەکاتی مەڕ و بزن چەندە، هی حوشتر چەندە، هی چێر چەندە، هی پارە چەندە، هەمووی پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەوانە بەیان کرد، تۆ ئەوانە لە کوێن دەردەینی؟ دوایە 70 مەسئەلەمان هەیە لە قورئانێدا زیاتر باس نەکراوە، حوکمەکەی پێغەمبەر بەیانی کردووە صلی اللە علیه وسلم، ئەوانە لە کوێن دەردەینی؟ دوایە تو بەخۆت دەتەوێت لە قورئان تێبگەی پێغەمبەر صلی اللە علیه وسلم چەندین ئایەتی لۆمە تەفسیر کردیە، بڕوانە تەفسیرەکانی وەکی تەفسیری ابن جەریری طەبەری، تفسير ابن كثير، تفسير در المنثور في التفسير المأثور إمام سيوطي، بڕۆ ئەوانە تەماشا بکە بزانە ئێمە کە دەڵێین ئەو کەسەی تەنها باوەڕی بە قورئان هەیە و باوەڕی بە هیچ حەدیثێک نییە و. و حەدیث هەمووی ڕەت دەکات و قاتیبەتەن زانایان فەرموویانە موسڵمان نییە. دەی دیارە کە موسڵمان نییە. لەبەر چ؟ لەبەرئەوەی ئەو کەسە قسەی پێغەمبەر صلی اللە علیە وسلم ڕەت دەکاتەوە. یەعنی خوا کە بە گەورەیی خۆی محمد المصطفی صلی اللە علیە وسلم هەر بژاردیە، ئەو بەو هەڵبژاردنەی خوا ڕازی نییە. تەماشای دەکەیت دەبێ دێتن وەڵا من بەس باوەڕمان بە قورئاندا هەیە چونکە قورئان دەستکاری نەکرایە بەڵام حەدیسی پێغەمبەر صلی اللە علیه وسلم دەستکاری کرا باشە قەیناکە حەدیثی پێغەمبەر صلی اللە علیه وسلم زانایان دیاریان نەکردی چیان دەستکاری کرا و چیان دەستکاری نەکرایە ئێمە لە سوننەی پێغەمبەر صلی اللە علیه وسلم لۆیە دەڵێن ئەو کەسانە هیچ حسابیان لە بۆ ناکرێت لە ئیسلامەتی و بە مسلمان داناندرێن لەبەرەوەی مە حەدیثمان هەیە متواتر وەچی قورئانێ کو قورئان بە تەواتور گەویشتیتە ئێمە ئەوها حەدیسەکانی پێغەمبەری صلی اللە علیە وسلم کۆمەڵی حەدیثمان هەیە بە تەواتور گەویشتیتە ئێمە کە تو باوەڕت پێی نەبێ پێ کافر دەبێ قابلە بە تەمای چی؟ لۆیە بەڕێزانم ئەوە زۆر خەتەرە یعنی تۆ بێی وەبزانی ئیشێکی زۆر گەورە دەکەی خۆت بە کەسێک دابنێی ناوێک لە خۆت نێ جوبەیەک لەبەر بکەی لیباسێک لەبەر بکەی ئەمن قورئانیمە ئەمن دەستم بە قورئانەوە گرتە کە ئەنەوە گەلە پاکم گەلەک خاوێنم وەرە بزانم لە قورئان تێدەگەی خۆزگە ئەوانەی کە دەیانگۆ قورئانینە بەس لە قورئانەکە بە کامل تێگەیشتبان. چەند ئایەتێک وەکو کاوێژ دەیجوونەوە کە لەوانەی ئەنتەرنێت و لەو کەسانەی جێیان لێ دەبی کە لە وەکو بە مامۆستای خۆیان دانانە ئائیمە گومڕایەکان و بێدینەکانیان لەوان وەری دەگرن و لۆ عالەمێ شی دەکەنەوە وەڵا ئەوە ئەمە وا لە قورئانێ تێدا حاڵی بوو وەرە وەرە بزانم لە کوێن دەری قورئان تێدەگەی پێغەمبەر صلی الله علیه وسلم هەندێک ئایەتی تەفسیر کردووە بە ژیانتدا ناتانی کێ هەیە لە سەروەری ئێمە و لە گەورەی ئێمە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم جوانتر لە قورئان تێبگا؟ قورئان نازل بووە بەسەر ئەواندا، ئەسحابە دێن تەفسیری قورئانمان لۆ دەکەن، تابعین دێن تەفسیری قورئانمان لۆ دەکەن. یەعنی تەماشاکەی کەسێکی وەکو تو ئێستا خۆزگە تێگەیشت بە، خۆزگە ئیبداعی جوانت هەبا، خۆزگە وا لە قورئان حاڵی بە، بەڵام نەی لەسەر حسابی سوننە تۆ بێی سوننە ڕەتکەیەوە. ئیمامی ئەوزاعی دەفەرمێ القرآن احوج الى السنة من السنة الى القرآن ئەوەندەی قورآن ئیشی بە سوننەتە سوننە ئەوەندە ئیشی بە قورآنێ نییە لۆ چونکە قورآنە بێت سوننە بەیانی کە بەیان ڕوونی بکاتەوە دەی باشە ئێستا ئێمە دێین ئەو خەڵکانی کە دەڵێن ئێمە باوەڕمان بە قورآنی پیرۆزدا نییە نە لە قورآنێ تێدەگەن نە حکومەکانی دەزانن نە شارەزاین بە معاملاتی حەلال و حەرام نە کۆمەڵێ شتیان پێ دەکرێت بەس زەعزەعەی دروست دەکەن بەس فیتنەی دێخنە ناو موسڵمانان بەس شەڕی لە بۆ موسڵمانان دروست دەکەن بەس گرفتی لۆ موسڵمانان دروست دەکەن بەس ئۆتێ خۆیانی پێ مەشهور دەکەن و بە دیار دێخن وەکو عارەب دەرێ خالف تعرف وا بکە پێچەوانە بکە لەوەی بناسرێ کابرای قورئانی بگەڕێوە لای خوا کابرای قورئانی تەوبە بکە لۆ لای خوا بگەڕێوە ئەتۆ موسڵمان نی، ئەوەتا عولەمای ئەهلی ئیسلام وایان فەرمووە، ئەگەر لە دەرسێکا مەجالمان بوو حەزەکەی نەقلی قسەی هەموو زانایانت لۆ دەکەم کە ئەوان وایان فەرمووە لە قورئان و حەدیس تێگەیشتوونە ئەو کەسانەی کەوا باوەڕیان بە فەرموودەی پێغەمبەر نەبێ صلی اللە علیە وسلم ئەوها ئینکاری فەرموودە بکەن بە یەکجاری ئەوانە هیچ عیلاقەیان بە ئیسلامەتیەوە نییە تۆ ناترسەی بە کافری بمری تۆ ناترسەی لە قیامەت ڕابگیرێی بەرامبەر بە خوای رب العالمین پێغەمبەرێک ئەو ناردیتی سیرەتی ژیانی ئەخلاقی ڕەوشتی ئەو هەموو شتە جوانەی هەبووە ئەتوو بە خەڵک بڵێ بڵێ پێغەمبەر صلی اللە علیه وسلم لادەن لە ناو سیستەمی ژیانتاندا قسەکانی ئەو لادەن کورە جاری وایە شەرمەت گرێ تەماشا دەکەی قسەی کابرایەکی فەیلسوف و حەکیمێک و کابرایەکی لوغەویم لە بۆ دەینی قسەی محەممەد المستەفا صلی الله علیه وسلم بەلا دێخی و و من باوەڕم پێی نییە و لەبەرئەوەی ئەمە بەس ئیش بە قورئانێ دەکەین و باوەڕمان بە حەدیسی نەما بەس ئەو معجزەی پێغەمبەر دەیتە جێ صلی اللە علیە وسلم کە فەرمووی نزیکە پیاوێکی قەڵەوها لەسەر لاتەنیش پار دەداتەوە دەڵێ بیننا وبینکم کتاب اللە فما وجدنا فیه من حلال حللناه وما وجدنا فیه من حرام حرمناه فەرمی ئاگاتان لێبی کەسانێک پەیدا دەبن دەڵێن هەرچی لە قورئانێمان دیت حەلالە هەرچی لە قورئانێ نەبوو ئەمە ناڵێن حەلالە وە ئەوەی لە قورئانێمان دیت بە حەرامی دادەنێین ئەوەی لە قورئانێ نەبوو بە حەرامی دانانێ پێغەمبەر فەرمی صلی اللە علیه وسلم ئاگادار بن ئەوەی ئەمن گۆتم حەرامە وەچی هی قورئانێ وایە تەحزیری دا لەو کەسانە کە پەیدا دەبن ئەو حەدیثە لە سونەنی ئەبو داودە بگەڕێوە سەری بزانە 1300 ساڵ تقریبا نزیکەی پێش ئێستا پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەو قسەی فەرمووە زانایانی فەرموودە نووسیتیانەوە لە کتوبەکانیاندا باسیان کردووە کە قەومێکی ئەوها پەیدا دەبن جا لۆیێ ئومێد دەکەم ان شاء اللە خوای گەورە هیدایەتیان بدا ئیسلاحی حالیان بکا مادەم دەست بە قورئانەوە دەگرن هەنگاوێکی تریش بایەن دەست بە سوننەتەوە بگرن لۆ بە کافری بمرن لۆ بە بێ دینی بمرن لۆ بچنەوە لای خوای گەورە بە ڕووی ڕەشی ڕۆژی قیامەتدا یوم تبیض وجوه وتسود وجوه هەندێک ڕوو ڕەش دەبن و هەندێک ڕوو سپی دەبن ڕووتان ڕەش بێ بەرامبەر بە خوای تەبارک وتعالی حجەتان نەبێ قسەیەکتان نەبی ئەوەی ئێمە ئامۆژگاریمان کردن ئەوەی ئێمە کردومانە ئەوەیە ئیتیباعی قورئان و سوننەتی صحیحی پێغەمبەر بین صلی اللە علیه وسلم نەک لەسەر ئەو ڕێگا ڕێبازەدا لابکەوین. لۆیە ئومێدەکەم خوای گەورە هیدایەتیان بدا ئیسلاحی حالیان بکا نە دینەکەی بە تەواوی تێگەیشتینە لە قورئانێدا نە لە حەدیسیشدا تەواو تێگەیشتینە ئەگەر نا قەت نەدەبوو بگەونە ئەو ئاستەی بڵێن وەڵا ئێمە تەنها باوەڕمان بە قورئانێدا هەیە و کتابی خوا و تەواو هیچ شتێکی دیکە وەرناگرین. گومڕابن لە گومڕاییەکەش تێپەڕینە بەرەو کوفر ڕۆیشتینە لە کوفرەکەش تێپەڕینە واتان لێدێ بەبێ ئیمانی دەمرن دەگەڕێنەوە لای خوای گەورە هیچ حجەتێکتان نامینێ ئەگەر کەسێک بمریتن زۆربەی گوناحەکانی کردبی هێشتا لەنگۆ سەد قات باشترە لەبەرەوەی بە مسلمانی دەمری کابرایە بە گوناح کافر نابی بەڵام بە بوونی ئەوەی کە تۆ دەرێ من باوەڕم بە قورئانێدا هەیە و بە حەدیسی پێغەمبەری نییە صلی الله علیه وسلم ئەوە قسەی نەقلی زانایانە کە دەفەرموون ڕەزا و ڕەحمەتی خوایان لێ بی ئەوانە بە موسڵمان داناندرێن بەڵکو ئەوانە کافرن و لە دین دەرچووینە و هەندێکیان بە مورتەدیان دادەنێن و زۆربەشیان دەفەرموون هەر کافرن ئەسلی عیلاقەیان بە ئیسلامەتیەوە دانیە. ئومێد دەکەم ان شاء اللە ئەوە نەسیحەت بی ئامۆژگاری بی لە بۆ ئەو برا و خوشکە بەڕێزانەم کەوا دەستیان بە قورئانەوە گرتووە دەڵێن ئێمە بەس قورئان پەیڕەوەکەین بزانم ئەنگۆ بەس جوابمان بدەنەوە جواب وەڵام بدەوە وەڵام بزانم کو نوێژێ دەکەی مەغریب سێ ڕکعاتە نوێژی سبەینە دووە و عیشا چارە لە کوێتینە ئەو هەموو ئەحکامەی کە لە ئیسلامەتیدا هەیە کە ئێمە وەکو مامۆستایانی ئاینی بەیانی دەکەین لە کوێ دەینن ئەنگۆ باوەڕت بە حەدیث نەبێ نەگبەت قوڕت بەسەری دەبی باوەڕت بە حەدیث نەبی حجەت ضعیفە ئەو هەموو حیکەمەی پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەو هەموو ئامۆژگاریە ئەو باسی کردی هەمووی بەلا دەنێی ئەو هەموو تەفسیرەی پێغەمبەر صلی اللە علیه وسلم و ئاەتەکانی قورئانی کردی وەلای دەنێی ئەو هەموو حکومەی پێغەمبەر صلی اللە علیه وسلم بەیانی کردی و تەحزیری ئێمەی تێدا کردی هەمووی بەلا دەنێی دەی قسەی چێ وەردەگری دەتەوێ بە خۆت بە تاقیتە نبرێ من لە قورئانیدا تێدەگەم کا یەک تەفسیری کەم لۆ بینن تەفسیرێکی قورئانیەکان هەتا ئەمن سەد تەفسیرت لۆ بینم لە تەفسیری زانایانی ئەهلی ئیسلام و عولەمای موسلمین تەفسیرێکتان هەیە لە بۆ قورئانێ تەنها ئاەت بە ئاەت تەفسیر بکەن و هیچی دیکە پێویستان بە هیچی دیکە نەبی یان دەسن ئیستیعانە بە کابرایەکی لوغەوی دەکەن کە مسلمانە و لەسەر عەقیدەی ئەهلی سوننە و جەماعەیە دێن تەفسیری ئەو وەردەگرن. بابە تۆزە بگەڕێوە بە تۆ بەهۆش خۆت وەرەوە یەعنی تەماشا خۆت بکە مەڵێ من قورئانیم بڵێ قورئانی و سوننەتیم وەرە سەر ئەو ڕێبازە واز لەوانە بینە ئەوانەی گومڕا دەکەن و چەند کەلیمەیەکی قسەیەکی بەڕاق دەکەن و خۆیان وا نیشان دەدەن کە ئەنەو عەلامەی دەهرن و ئەوان لە قورئانی تێدەگەن دەتوان هەموو حکومێکیش لە قورئاندا دەربهێنن. بە سەهوو چووینە بە زایع چووینە. ئومێد دەکەم ان شاء اللە خوای گەورە هیدایەتیان بدات و ئیسڵاحی حالیان بکات و هەموو لایەکمان تەوفیق بدات و بمانگێڕتەوە سەر کەلیمەی حەق لە قورئان و سوننەتی صحیحی پێغەمبەر صلی اللە علیه وسلم. والسلام علیکم ورحمة اللە وبرکاته.